لە تاقیگەیەکدای و ڕۆژانە کاری هاوڵاتیان ڕای دەکات. ئەحمەد بەشی شیکاری تەواو کردووە، بەڵام هەر بە کارەکەی خۆیەوە نەوەستاوە و بیری لە دروستکردنی ئەپلیکیشنێک کردۆتەوە بۆ ئاسانکاری خوێنکاران و ئەوانی لە تاقیگەدا کار دەکەن. بە زمانی کوردی سەرجەم زانیاریەکان دەربارەی پشکنین دەست دەکەوێت. بە نزیکەی تەقریبەن 250 پشکنینی تێدایە. لە ڕاستی ئەمە ئەپلیکیشنەکە تایبەت بە فێرکاری پشکنینەکانی تاقیگە. ئەم ئەپلیکیشنە فێرکاری تەقریبەن زۆربەی پشکنینە گرنگەکانی تایە. بە نزیکەی 250 پشکنینی پزیشکی لەخۆ دەگرێت. بە زمانی کوردی سەرجەم پشکنینەکانم باس کردووە. کاتی خایەنرا بۆ دروستکردنی ئەم ئەپلیکیشنە بە نووسینی زانیاریەکان و با بڵێن دروستکردنی دابەیسەکەەوە بە نزیکەی یەک ساڵی پێچووە. سوودی ئەم ئەپلیکیشنە ئەوەیە، یعنی ئەو کەسانی کە خوێندکارن لە بەشەکانی تاقیگە یان خوێندکاری بەشە پزیشکیەکانی کە ئەتوانن سوودی لێ ببینن بۆ ئەو زانیاریانی کە پێویستیانە. بۆنە کەسێکە خوێندکارە لە بەشە پزیشکەکان یا بەشی تاقیگە بە تایبەتی، هەنێک زانیاری بووە بە زمانی کوردی دەستی بکەوێ. یعنی لەوەچی ئەو زانیاریانی بە ئاسانی دەست نەکەین، مەبەستن پێش ئەپلیکیشنەکەی منە. سەرجەم زانیاریەکان کە تایبەتن بە تاقیگە هەموویان ئینگلیزین و ئەوانە، یعنی بە زمانی کوردی سەرچاوەیەکی ئەوانە نەبووە کە خوێندکار بتوانێت سوودی لێ ببینێ. ئەپلیکیشنەکە زیاتر لە 200 پشکنین بە سەرجەم زانیاریەکانەوە بە زمانی کوردی لەخۆ گرتووە بۆ ئەوەی بە ئاسانی بتوانرێت بەکاربهێنرێت. ئەحمەد دەڵێت ئامانجم لە دروستکردنی ئەم ئەپلیکیشنە هاوکاریکردنی خوێندکارانی سەرجەم بەشە پزیشکیەکانە، بەتایبەت ئەوانەی لە نێو تاقیگەدا کار دەکەن، تا بە ئاسانی زانیاری تەواو بەدەستبهێنن لەسەر جۆری پشکنینەکان. جیاوازی ئەم ئەپلیکیشنە لە ئەپلیکیشنەکانی تر ئەوەیە، یعنی ئەم ئەپلیکیشنە گشتگیرترە، زانیاری زۆرتری تایە لەچاو ئەپلیکیشنەکانی تردا. و هەر پشکنینەکە باس کراوە، یعنی بەوردی سەرجەم بەشە پێویستەکان باس کراوە لەناو پشکنینەکە. بۆ نمونە هەر پشکنینەکە باس کراوە پێشەکێک لەسەر پشکنینەکە باس کراوە، اینجا ئەم پشکنە بۆ چ شتێک ئەنجام ئەدرێت، چ کاتێک پێویستەکە ئەم پشکنینە ئەنجام بدرێت. ئەگەر ئەنجامی ئەم پشکنینە بەرز بێ بۆنە نیشانەکانی چین ئەو کەسە، ئەگەر ئەنجامەکەی نزم بێ نیشانەکانی چین، ئەو هۆکارانە چین کە ئەبنە هۆی بەرزبوونەوەی ئەنجامی ئەم پشکنینە ئەوانە باس کراوە، هۆکارەکانی نزمبوونەوەی پشکنینەکە ئەوان نیشار باس کراوە. لەگەڵ ئەوەشدا شێوازی ئەنجامدانی پشکنینەکە باس کراوە کە ئەوە گرنگترین شتە بۆ خوێندکار و کارمەندی تاقیگە. هەندە پشکنینە لەوە چ کارمەند یا خوێندکار نەزانێت چۆن ئەنجام ئەدرێت. یعنی باسی ئەوە کراوە کە چۆن پشکنینەکە ئەنجام ئەدەیت و سوودی لێ ئەبینی لەو بارەیە. زانیاریەکانی ناو ئەم ئەپلیکیشنە سەرجەمیان بە زمانی کوردین. وەکو سەرچاوەش سەرچاوی کە وەرم گرتوێ بە زۆری کاری وەرگێڕان بووە لە سایتە بەناوبانگە ئینگلیزیەکانەوە بۆنەوە وەک لاب تێست ئۆنلاین، کە سوودێکی باشم لێبینیوە. تەرجمەی پشکنینەکانم کردووە بۆ سەر زمانی کوردی و بڵاوم کردوونەتەوە. قەباری ئەپلیکیشنەکە بە نزیکەی 54 مێگابایت دەبێت. ساڵێکە ئەپلیکیشنەکە دروستکراوە و بۆ هەردوو سیستەمی ئەندروید و iOS دەتوانێت کار بکات. لە ماوەی ئەو ساڵەدا زیاد لە 15,000 کەس ئەپەکەیان دابەزاندووە. ئەحمەد بەمکاری دڵخۆشە کە توانیویەتی ببێتە هاوکار و کارئاسانیەک بۆ قوتابیان و فێرخوازان. هەوڵیش دەدات لە داهاتوودا کارەکەی فراوانتر بکات لە پێناو خزمەتی زیاتر. ئەڤینا تا کوردستان 24 هەڵەبجە.